سلام علیکم قوتابیان خوێندکارانی ئەزیز، ئێوە شیکاری ڕاهێنانەکانی بابەتی هاوەڵناوی چۆنێتی و لە ڕووی داڕشتنەوە. ڕاهێنانی یەکەم دەڵێ لەم دەقە هاوەڵناوەکان دەربهێنە و جۆرەکەی لە ڕووی داڕشتنەوە دیاری بکە. ئەمە دەقەکەی ناخوێنین و تەنها هاوەڵناوەکان دیاری دەکەین و پاشانیش جۆرەکەی دیاری دەکەین. بەرز هاوەڵناوێکی سادەیە، سەرکەش لێکدراوە، سارد سادەیە، فێنک سادەیە، سەرنجڕاکێش لێکدراوە، چڕ سادەیە، ڕوون سادەیە، سازگار داڕێژراوە، ئاوەدان داڕێژراوە، دەنگخۆش لێکدراوە، ڕەنگین ئەویش داڕێژراوە. لەبەر ئەوەی داڕێژراوە دەبن بە هاوەڵناویش داڕێژراوە. چۆنم زانی مامۆستا؟ مامۆستا لەبەر ئەوەی دوو بەشە، بەشەکی واتادارە، بەشەکەی دیکەی بێواتایە. چۆنم زانی سادەیە؟ چونکە یەک کەرتە، کەرت ناکرێت بۆ وشەی دیکە. چۆنم زانی لێکدراوە؟ لەبەر ئەوەی دوو کەرتە، هەردوو کەرتشی واتادارە. ڕاهێنانی دووهەم دەڵێ جیاواز نێوان هاوەڵناوی داڕێژراو و لێکدراو لە ڕووی داڕشتنەوە چییە؟ بنمونە ڕوونی بکەوە. وەڵام، هاوەڵناوی داڕێژراو لە وشەیەک یان ڕەگی کار لەگەڵ پێشگرێک یان پاشگرێک یان لەگەڵ هەردووکیان پێکهاتوو، بۆ منە ڕەنگین، بەسوود، بێورە، بەتوانا، بەهێز، زانا، شیرین. واتە هاوەڵناوی داڕێژراو دوو بەشە، یەک بەشی واتادارە. هاوەڵناوی لێکدراو دەڵێت لە دوو بەشی واتادار یان وشەیەک و ڕەگی کار پێکهاتووە، بۆ نمونە خۆشەویست، زارخۆش، دڵگەش، دوودڵ، دڵسۆز. هاوەڵناوی لێکدرە واتە هاوەڵناوەکە دوو کەرتە، هەردوو کەرتی واتادارە. ڕاهێنانی سێم وەڵامی ڕاست هەڵبژێرە. دارستانیش چڕ لە نزیک دێیەکەمان هەیە. هاوەڵناوی چڕ ئایا هاوەڵناوێکی چۆنیەتیە؟ ئایا ناوە؟ ئایا جێناوە یاخود هاوەڵناوێکی لێکدراوە؟ دەلێ مامۆستا چڕ هاوەڵناوی چۆنیەتیە. یەک ڕەنگ هاوەڵناوی سادەیە، هاوەڵناوی داڕێژراوە، هاوەڵناوی لێکدراوە یاخود وەڵامی ئەلیف و پا. دەڵێ مامۆستا یەک ڕەنگ ئەها یەک واتای هەیە ڕەنگیش واتای هەیە کەواتە هاوەڵناوی لێکدراوە. دەڵێ مامۆستا هاوەڵناوی لێکدراوە. سێیەم دەڵێ جوان پێشانگاکەی ڕازاندەوە. ئایا جوان جێناوە، هاوەڵناوی داڕێژراوە یاخود ناوە یان هاوەڵناوی چۆنیەتیە؟ تەماشا قوتابیانی بەڕێز لێرە جوان دەڵێ جوان پێشانگاکەی ڕازاندەوە. کێ کارەکەی ئەنجامدا؟ کێ پێشانگاکەی ڕازاندەوە؟ بیکە پرسیار. کێ پێشانگاکەی ڕازاندوە؟ دەڵێی جوان. ئەها جوان. مادەم وەڵامێکتە بۆ پرسیارەکەت کەواتە جوان لێرەدا ناوە، هاوەڵناو نییە. چوارەم دوودڵ. ئەها دوو لەگەڵ دڵی دوو واتای هەیە بەڵێ. ئەدی دڵ بەڵێ. کەواتە هاوەڵناوێکی لێک دراوە دوودڵ. پێنجەم، ماسی گەورە لە تاڤگەدا ناگیرێ. گەورە چییە؟ ئایا ناوە، هاوڵناوی چۆنێتیە، جێناوە یان هاوڵناوی ناسادەیە؟ دەڵێ مامۆستا گەورە، گەورەتر یاخود گەورەترین، تروترین وەردەگرێت، کەواتە هاوڵناوی چۆنێتیە. شەشەم، دەڵێ ئێوە هیوای دواڕۆژن. ئێوە چییە؟ ئێوە هاوڵناوە یان ناوە گیانی من؟ وەڵاهی مامۆستا هاوڵناوە. کاک خم ئێوە، ئێوە جێناوە. دەڵێ مامۆستا ئێوە جێناوی سەربەخۆیە. هەر ناتوانین تورترین لۆ بەکاربێنین، ئێوەتر، ئێوەترین، ئێوەترین کو دەبی؟ بەنگلادشی ها قسەی دەکا برای من. هەفتەم، زانا. وتمان زانا لە ڕەگی کاری، ئەوە ڕەگی کارە زانەکە، بزوێن درێکش پاشگرە. لە ڕەگی کاری چاو هاتیە، ئەها دەڵێی دەزانم، زانی دەڵێی دەزانم، دەمی مەکە لێ لات دەین، زان دەمینێتەوە. زان ڕەگی کاری چاوگی زانینە، بە وشەکی واتادار دادەنرێتن. بزوێن درێژەکەش پاشگر دەبێت مامۆستا، زانا هاوەڵناوێکی داڕێژراوە. هەشتەم، ڕاگرتنی پاک و خاوێنی شار ئەرکێکی نیشتیمانی. قوتابیانی بەڕێز لێرەدا لەو نمونەی ورد بە. ها پاک و خاوێنی، پاک و خاوێن، پاک و خاوێن ئەوە هاوەڵناوێکی لێکدراوە، بەڵام لێرە دەڵێت دەڵێ پاک و خاوێنی ئایی لەگەڵدایە، ئەوها پاک و خاوێنی مادەم ی پێوەلگاوە نەبتە هاوەڵناو، دەبتە ناوی واتایی. کەواتە دەڵێ مامۆستا وەڵامی ئەلف وەڵامی ڕاست و دروستە. نۆیەم، سوێر. سوێر چییە؟ هاوەڵناوی لێکدراوە، هاوەڵناوی سادەیە، هاوەڵناوی داڕێژراو یاخود هەموویانە؟ دەڵێ مامۆستا سوێر هاوەڵناوێکی سادەیە، لەبەرئەوەی ناتوانم کەرتی کەم بۆ وشەی دیکە. شین هاوەڵناوی سادەیە، داڕێژراوە، لێکدراوە، وەڵامی ئەلف و با. شین چەند وشەیە؟ یەک وشەیە. کەواتە دەڵێم وەڵامی ئەلف وەڵامی ڕاست و دروستە. ڕاهێنانی چوارەم، لە دەقێکی پێنج دێری بنووسە هەموو جۆرەکانی هاوەڵناو لە ڕووی داڕشتنەوە تێدابێ. دەقەکەمان لە بۆ تۆ نووسیە و جۆرەکانی هاوەڵناویشم لە بۆ داناوی کە هاوەڵناوەکە سادەیە یان داڕێژراوە یانیش لێکدراوە. ئەها ژیر ئەوە سادەیە، لێرەدا گەورەتر،. ئەوە هاوەڵناوێکی سادەیە، دڵسۆز لێکدراوە، ڕووناک ئەوە هاوەڵناوێکی داڕێژراوە، هەروەها تاریک ئەویش هاوەڵناوێکی سادەیە. لە مەلزەمەکەم کۆمەڵێک پرسیاری هەڵبژاردن دانراوە، دەتوانی سوود لە پرسیارەکان وەربگری بۆ شەوی تاقیکردنەوە، لە کۆتاییشدا وەڵامی نمونەی دانراوە. تا بابەتێکی تر هەر شاد و سەرفراز بن قوتابیانی بەڕێز، السلام علیکم و رحمە اللە و برکاته.